ئەو نەخۆشیە خەڵک خەڵکەکی ئاسایی لە ماڵەوە بەبێ هیچ فەحس کردنێک باشە نیشانەی زۆر باو دووبارە بووە لە بۆ ئەو نەخۆشیانە لە بۆ ئەو نەخۆشی نیشانەکانی چین؟ بەڵێ، ئێمە گەر بین باسی کێشەکانی پرۆستات بکەین، نیشانەکان بە گوێرەی تەمەن دەگۆڕێتن، بە گوێرەی نەخۆشیەکە دەگۆڕێتن. سەبارەت بە هەوکردنی پرۆستات نیشانەکەی وا دەبیتن، نەخۆشەکە ئازاری دەبیتن لە ژێرەوەی خوارەوەی زچی، میزی بە زەحمەت دەکاتن، زوو زوو میز دەکاتن، بەردەوام ژان و عارەقەکردن و ئەوە کاتێک التیابەکە بە قوت دەبی شەوان عارەقە دەکاتن و ئازاری دەبیتن لە کۆتایی میزکردن یان لە کاتی میزکردن یان لە کاتی ڕەحەت بوون ئازاری لە بۆ دروست دەبیتنەوە لە بۆ ئەو تەمەنانەیە کە وتمان سەروی بالغبوون و 20 ساڵیەوە تاوەکو کۆتایی تەمەن کە التیابی پرۆستات ڕوودەداتن. کێشەی گەورەبوونی پرۆستات نیشانەکانی نزیکە لەوە، چەند نیشانەیەکمان هەیە لەوە، زوو زوو میز دەکاتن، بە زەحمەت میز دەکاتن، حەز دەکات میزەکەی تەواو بەتاڵ نابیتن، شەوان زوو هەردەستەوە، میز زۆر هەڵی دەستێنتەوە، ئەوە چەند نیشانەکە کە لەگە گەورەبوونی پرۆستات دەست پێ دەکاتن و نەخۆشەکان هەستی پێ دەکەن. ئەوە سەبارەت بە کێشەی گەورەبوونی پرۆستاتە. ئەوەی کە کێشەیە و زۆر جێی سەرنجە، شێرپەنجەی پرۆستات نیشانەکانی لەوانە جیا نییە. لەبەرئەوە یانی ئەو نیشانانە کە لە تەمەنی گەورەوە ڕوویدا زەڕوڕە زوو دکتۆر دەستنیشانی بکاتن و چارەسەری لە بۆ دابنێتن. یانی هەمان نیشانەیە بەڵام تەمەنەکە بەڵام تەمەنەکە کاریگەری گەورە دەبینیتن لە دەستنیشانکردنی ئەو حاڵەتە. بۆیە نیشانەکچی تایبەتت نییە بە شێرپەنجەی پرۆستات ئیلا ئەگەر شێرپەنجەکە زۆر زۆر پێشکەوتوو بیتن بڵاو ببێتەوە گەیش بێتە دەوروبەری ئەو کات قاچ ئەستوربوون ڕووداتن یاخود گەیش بێتە ئێسکەکانی پشت ئەو کات ئازاری ئێسکەکانی پشت ڕوودەداتن یاخود شکانی ئەو فقراتانە ڕوودەداتن، ئەوەش زۆر زۆر مەرحەلەکی تەواو پێشکەوتووە، چارەسەری ئەو کات زۆر زۆر زەحمەت دەبێت. لە یەک لەوانی کە لە کۆتا مەرحەلەکان. کۆ advanced ە بەڵێ، بەرەو پێش چووە نەخۆشیەکە و چارەسەری زەحمەتتر دەبێتن ئەو کات، هەتا پرۆستاتەکەش ئەو کات جارێ ناتوانی هەڵیگری لە برۆی دەوروبەری هەر هەمووی تووشی ئەو نەخۆشیە بووە. و گواستراوەتەوە لە بۆ شوێنەکانی تر، ئەوەش لە حاڵەتێکە ئەگەر ئەو نیشانانە هەبوون لە تەمەنی سەروو 60 ساڵیەوە نەخۆشەکە ئیهمالی کرد، زوو سەردانی پزیشکی پسپۆڕی نەکرد و دەستنیشانی حاڵەتەکەی نەکرا، چونکە ئەو کات ئەگەر گەورە بوون بی ئاسانە چارەسەرەکەی، ئەگەر التهاب بی ئەویش ئاسانە چارەسەرەکەی، ئەگەر شێرپەنجەش بی کە زوو سەردانی پزیشکی پسپۆڕی کرد و دەستنیشان کرا ئەویش چارەسەرەکەی ئەگەر لە بیدایەتەکانی بوو ئاسانە، بەڵام ئەگەر پێشکەوتوو بوو ئەوکات زەحمەتە. هەم نەخۆشەکە کێشەی زۆر دەبی هەم دکتۆرەکەش ناتوانێت کۆنترۆڵی حاڵەتەکەی بکات سەتاسەد.